ئەم شوێنەی منی لێوەستاوم بەردەم دەستشۆرێکە جگەلەوەی دەست شوشتن بۆ ئێمەی پزیشکان لە پێش دەستدان لە چارەخواز و لە پاش ئەنجامدانی کارەکان گرنگی خۆی هەیە بۆ ئێوەی هاوڵاتیش وەک ئاشکرایە لە پێشتان خواردن و لە پاشتان خواردن و لە پاش دەست بە ئاوگەیاندن گرنگی خۆی هەیە بەڵام شێوازی دەست شوشتنیش ڕێگەی زانستی و تەکنیکی وردی خۆی هەیە بۆ مەبەستە بینەری ئەم ڤیددیۆی خزمەتگوزاری تەندروستی نیشتیمانی بەریتانی بن بۆی کە بزانن چۆن بە شێوەیەکی زانستی و دروست هەم منداڵ و هەم گەورەش دەستەکانتان دەشۆن.